بە ناوی خوای گەورە و میهرەبان. بەڕێزان، سوپاسی ئامادەبوونی هەمووتان دەکەم لێرە. خوشحاڵم کە لەگەڵتانم. پێش ئەوەی من دەست بە وتارەکەی خۆم بکەم، حەزم دەکرد ئاماژە بە وتاری دایە بەیان عوسمان بدەم و پێی بڵێم کە ئێمە چەند شانازیت پێوە دەکەین، شانازی بە شێرەژنی کوردستان دەکەین، بە هەموو دایک و خوشک و خێزان و کچی شەهیدانمان دەکەین و ئەو قوربانیەی ئێوە داوتانە، ئێمە هەرچی بکەین ناتوانین قەرەبووتان بکەینەوە، جگە لەوەی کە درێژە پێدەری ئەو ڕێگەیە پیرۆزە بین و ئێمەش ئامادە بین وەک کوڕە شەهیدەکانت گیانی خۆمان لە پێناو گەل و نیشتیمانمان بەخت بکەین. هەروەها دەمەوێت ئاماژە بەوەش بدەم کە ئەو هەموو غەدر و زوڵم و ناحەقیەی بەرامبەر بە خوشک و دایکانی ئێزدی کرا، دەبینین کە دیسان ئەوان بەردەوامن لە کارکردن، لە خزمەتکردن، نەک تەنیا ورەیان نەڕووخا، بەڵکو ورە بە ئێمەش دەبەخشن. خۆشحاڵم کە دەبینم چەندین خانمی سەرکەوتوو لێرەن، هەندێکیان باسی چیڕۆکی سەرکەوتنی خۆیانیان کرد و زۆریش لەوانەیە دەرفەت نەبووبێ بێن باسی سەرکەوتنی کارەکانی خۆیان لە هەرێمی کوردستان بکەن، بەڵام دڵنیابن بە بەشداری زیاتر و کاراتری ئافرەت لە کۆمەڵگەی ئێمە، ئێمە دەتوانین کوردستانێکی ئاوەدانترمان هەبێت. سەرەتا بە بۆنەی هەشتی مارس، ڕۆژی جیهانی ئافرەتان، پیرۆزباییەکی گەرم لە سەرجەم ئافرەتانی کوردستان و جیهان دەکەم و دەستخۆشی لە ئەنجومەنی خانمان و گەشەپێدان و گشت ڕێکخراوانی ئەم بۆنەیە دەکەم کە تایبەتە بە ڕێزگرتن لە ڕۆژی جیهانی ئافرەتان لە ژێر ناونیشانی یەکسانی جێندەری ئەمڕۆ بۆ داهاتوویەکی بەردەوام. ئاشکرایە ئافرەتانی کوردستان لە درێژایی مێژوو لە درێژایی مێژووی گەلی کوردستان و لە قۆناغە جیاوازەکاندا هەمیشە بەشدارییەکی کاریگەریان لە بوارە جیاکانی ژیان و هەروەها خەبات و تێکۆشانی خەڵکی کوردستاندا هەبووە. لە ڕاپەڕین و شۆڕشەکانی گەلی کوردستان ئافرەتانی پێشمەرگە نموونەی ئازایەتی و گیانفیدایی و قوربانیدان بوون. و لە ڕۆژی و لە ڕووی وڵاتپارێزی و گیانبەختکردن و پارێزگاریکردن لە خاک و نیشتیمان شانبەشانی برا پێشمەرگەکان ڕۆلی بەرچاویان هەبووە و بوێری ئافرەتانی کورد ناوی کوردستانیان بەرزتر کرد. ئەمڕۆش ئافرەتان لە هەرێمی کوردستان ڕۆڵێکی دیار و کارا لە دامەزراوەکانی هەرێمی کوردستان دەگێڕن. ئافرەتانی پۆلیس و ئەفسەرەکانی دەزگا ئەمنییەکان توانیویانە ئاستی لێهاتوویی ڕۆڵی کاریگەری ئافرەت بسەلمێنن. بەرزبوونەوەی ڕێژەی بەشداری ژنان و ئافرەتانی کوردستانیش لە سەرجەم بوارەکانی ژیاندا پێشکەوتنێکی بەرچاو و پەیام و ئاماژەیەکی ڕوونی کۆمەڵگەی کوردستان و حکومەتی هەرێمی کوردستانە بۆ زیاتر برەودان بە بنەماکانی یەکسانی جێندەری و ڕووبەڕووبوونەوەی هەموو جۆرە توندوتیژی و جیاکارییەک لە دژی ئافرەتان. بۆ نموونە لە کابینەی نۆیەمدا ڕێژەی بەشداری ئافرەتان لە پلە باڵاکانی حکوومەت و سەرۆکایەتیکردنی زانکۆکان و بەشدارییان لە جۆمگەکانی تری حوکمڕانی و بوارە خزمەتگوزارییەکان و کەرتی تایبەتیش بە ڕێژەیەکی بەرچاو زیادی کردووە. بێگومان کارکردن بۆ باشترکردنی بارودۆخی ئافرەتان و پاراستنی مافەکانیان و بەهێزکردنی پێگە و بەشداری ئافرەتان لە هەموو کایەکانی ژیان و بەتایبەتی بەڕێوەبردندا تەنیا ئەرکی حکومەت و دەستەڵاتی سیاسی نییە، چونکە خێزان و سیستمی پەروەردە و ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و زانایانی ئاینی و دەزگاکانی ڕاگەیاندن و ئێمە هەموومان بەیەکەوە دەتوانین ڕۆڵێکی کاریگەرمان هەبێت لە پاراستن و ڕێزگرتن لە مافەکانی مرۆڤ بە گشتی و ڕەخساندنی دەرفەتی یەکسان لەبەردەم ئافرەتان و پەرەبێدانی تواناکانیان بۆ ئەوەی ڕۆڵی کارای خۆیان. لە نێو کۆمەڵگەدا بگێڕن. هەروەها پێویستە کار بۆ نەهێشتنی هەموو جۆرە جیاکارییەکی جێندەری بکەین لە ڕێگەی دابینکردن و هێنانەئارای زەمینە و ژینگەیەکی سەقامگیر و لەبار بۆ هەموو تاکەکانی کۆمەڵگە. چونکە دەبێ ئافرەتان بە پێی توانا و لێهاتوویی خۆیانەوە ڕۆڵ و پێگەی شایستەی خۆیان هەبێت لە هەموو کایەکانی ژیاندا و ئەوەی تواناکانی خۆیان بخەنە گەڕ لە پێناو خزمەتکردنی کۆمەڵگەکەیان. بەداخەوە لە هەرێمی کوردستانیش وەک زۆر کۆمەڵگەی دیکە دیاردەی نەگریسی توندوتیژی دژ بە ئافرەتان بە شێوەی جۆراوجۆر هەیە. حکومەتی هەرێمی کوردستان بە توندی ڕووبەڕووی هەموو جۆرە توندوتیژییەک دەبێتەوە و پابەندبوونی خۆشی بە پاراستنی مافەکانی ئافرەتان و ڕووبەڕووبوونەوەی توندوتیژی بە گشتی و بە تایبەتی توندوتیژی بەرامبەر ئافرەتان دووپات دەکاتەوە. لەم پێناوەشدا حکومەت بەردەوامە لە کارکردن بۆ بنبڕکردن و سنووردانان بۆ ئەم دیاردە نامرۆڤانەیە. لە ڕێگەی بەهێزکردنی پێگەی ئافرەتان لە ناو حکومەت و کۆمەڵگە و دابینکردنی هەلی کار و جێبەجێکردنی یاساکان و کاراترکردنی ڕۆڵی دادگاکان و دەستگیرکردن و بە سزاگەیاندنی ئەو تاوانبارانەی توندوتیژی ئەنجام دەدەن. لێرەدا بە پێویستی دەزانم بە تایبەتی داوا لە دەزگاکانی ڕاگەیاندن بکەم کە هاوکار بن و ڕۆڵی گرنگ و ئەرینی خۆیان لە پەرەپێدانی کولتووری یەکسانی جێندەری و ڕووبەڕووبوونەوەی توندوتیژی بگێڕن و نابێت ببنە سەکۆیەک بۆ هاندانی توندوتیژی و زیاتربوونی دیاردە کۆمەڵایەتیە نەشیاوەکان. جارێکی دیکە ڕۆژی جیهانی ئافرەتان لە گشت ئافرەتانی کوردستان و جیهان پیرۆز دەکەم و هیوادارم ئافرەتان و کۆمەڵگە بە گشتی لە ئاشتی و ئارامی و پێشکەوتندا بن و دوور بن لە هەموو جۆرە توندوتیژیەک. جارێکی تر سوپاستان دەکەم.